لە خزمەتی پەروەردگارا، فاولئک مع الذین انعم اللە علیهم من النبیین والصدیقین والشهداء والصالحین وحسن اولئک رفیقا. بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی حبیبنا رسول اللە. خۆشویستان، باسێکی هەستەوەرە هەمیشەیەکانتان بۆ ئەکەم، باسێکی هەستەوەرەکانتان بۆ ئەکەن کە ئەمانە بەهای quality دروست کراون. یانی مامۆستا با جەنابت ئەوە چەند حەڵقەیە باسێکی هەستەوەر و چاو و جۆ و وردەکاری ئەم دروست کراوانە ئەکەیت، یانی بەستە ئەمانەیە؟ نەخێر، ئەم هەستەوەرانە هەمووی کاتین، هەمووشی ژمارەی کاتی لێ بەسراوە، هەمووشی ژمارەی بینین و بیستن و record و فلیم و هەموو شتێکی بۆ ئامادەکراوە و لە لەحزەیەکە هەمووی کوشێتەوە. بمجەڕەد ڕۆح دەرچوون دوای پێنج دەقە وەرە هیچ لەم ئەندامانە ئیش ناکا. ئەم هەستەوەرانە کاتین، بۆیە بینیت پێش مردنەکەمان لە پیریە هەندێکیان وردە وردە کزە بن بە دەرەجەی تایبەت، ئەڵێ دکتۆر گیان دەسم سڕە، هەست ناکەم هەستەکەم دەستکێشم لە دەسایە. بەخوا چاوم کەمە بینێ، بەخوا گوێشم هەر بە سەماعەیە، بەخوا تامەکانیش وەکو خۆی نەماوە، گۆڕاوە لە دەمما، وەکو جارانیش بۆن ناکەم. تووشی ئەلزایمەرە بێ جالە، بەخوا دکتۆر گیان باوکمان زۆر هەستیشی بەخۆی نەماوە، بەخوا جارجار خۆشی تەڕەکا، خۆشی پیسەکە، هەستەکانی زۆر دەوردە ئاوەرە دەسەیە. کەواتە ئەم هەستەوەرانە هەمووی کاتین. هەموو ڕەقەمی کاتیشی لێ بەسراوە. هەستەوەرێکی تر هەیە کە خوای گەورە بۆی ئامادە کردوین لە قیامەتە کە لەسەری زینووە بینەوە، بە شەرتێک حەقی ئەم هەستەوەرانی دنیامان نابێ، بە شەرتێک ئەم هەستەوەرانە وەکو پێویست بەکارمان هێنابێ، لە شتی سوودبەخشە ڕەتان بێتمان و ئیشمان پێکردبێ و سەرفمان کردبێ، بە شەرتێ ئەم هەستەوەرانە قیامەت و بەهەشتی خۆمان پێ دۆزیبێتەوە، ئینجا لە بەهەشتا گۆڕانکاریەکان ڕووەدا. مامۆستا تۆزێک حەزەکەین وەڵا بۆمان شەرحکەی بەسەر چاو. خوای گەورە فەرمی اعددت لعبادی الصالحین ما لا عین رأت ولا اذن سمعت ولا خطر على قلب بشر. ئەفەرمێ لە بەهەشتا شتانێکم بۆ عەبدە ساڵحەکانم ئامادە کردووە کە ما لا عین رأت، لە دنیایا چاو نەیبینیوە، هیچ چاوێک پەی پێ نەبردووە، ناویشی نەزانیوە، ناویشی نەبووە لە دنیایا. ولا اذن سمعت، بە فراوانتر بە شتێکیش بۆی باز نەکرا، کورە بڵا بابە تۆ نەو بینیوە، نەو چێشتووە، نەو کردووە، نەخێر. بە هیچ جۆیەک نەبیسراوە. ئەی مامۆستا ناکرێ بیری لێ بکەینەوە خۆمان ئێستا ئاوا بینە بەرچاوی خۆمان بە ژیری دەستکرد بزانین شتێک بێکە بڵین چی تەوەقوعەکەی لە باشدا، چی تەوەقوعەکەی لەو دنیا کاستەوەرەکانی ئێرە هەستیان پێ نەکردبێ. ولا خطر على قلب بشر. خۆتان هیلاک مەکەن چونکە بە مێشکی هیچ کەسێکیشا نەهاتووە. نایبینیت و ناشی بیستیت، تەنها لە قیامەتایە. جا ئەم هەستەوەرەی کە ئێستاکە نە لە گۆشت و لە خوێن و لە عەدەسە و لە پەردە و لە دیوار و لە موول و لە دروست بووە، هەستەوەری تر دروست دەبێ، شتی ترە چێتە شوێنەکەی. چۆنە؟ ولا خطر علی قلب بشر، ئەسڵەن هەستەوەرەکانیش عەقڵە بۆی ناچێ. ئەکرێ هەرم چەند هەستەوەرە بن؟ نەخێر، هەستەوەرەکان زۆر لەمە زیاترن، بەڵام تەنها خوای گەورە ئەم پێنجەی یاویتە تێ بۆ چێژ لە دنیا. هەستەوەری تر زۆر زۆرن، هەر لە دنیایا هەستەوەرەکان ژمارەیان ئەگاتە 60 و ئەونە بەس لە ئینسانە. جا بێ لە قیامەتا خوای گەورە چی با بە ئینسان؟ ئەم هەستەوەرانی بۆ چی لێ بکا؟ لە چی بۆی دروست کا؟ لە دوڕ؟ لە گەوهەر؟ ئەو ئەگەر جلەکانیان یحلون فیها من اساور من ذهب ولؤلؤا ولباسهم فیها حریر ئەگەر جلەکانیان ئاوریشم بێ بۆ ئەوەی کە بەس پێستەکەتەوە بوو هەست بە خۆشی بکەیت ئەوەی کاچێتە ناو بەهشتەوە ينعم لا يبأس ئەسڵەن گەنجەکی تێک ناچێ، پیر نابێ، نەخۆش ناکەوێ، شەکرە بۆی کول ناکا، لە تەمەنێکی جوانیا مێنێتەوە، 24 سەعات چێژ لە هەستەوەرەکانێکە. ها ئەمەیە ئەمەیە کە ئیستاکەێنە ئێمە بەتەماین خوای گەورە پێمان بەخشێ ذلك الذي وعد الله عباده بەڵێ ئەمە ئەو وعدەیە کە خوای گەورە داوێتی بە موسڵمان. بەڵێ ئەمەیە خوای گەورە فەرموێ جزاء بما كانوا يعملون ئەوە پاداشتی ئەوەیە کە لە دنیایا بە هەستەوەرەکانیان کردیان و پێی گەیشتن لا يسمعون فيها لغوا ولا تأثيما قسەی پڕوپوچ و ژاوەژاو نابیستن إلا قيلا سلاما سلاما بۆ چکە لە دنیا شامانە هەروا بوو إنهم كانوا قبل ذلك محسنین بەڵێ ئەمانە لە دنیای چاک بوون إنا كنا قبل في أهلنا مشفقين فمن الله علينا ووقانا عذاب السموم إنا كنا من قبل ندعوه إنه هو البر الرحيم بەڵێ ئێمە لە دنیا شارە ترساین لە دنیاشا حسابی ئەم ڕۆژەمان کردبوو بەڵام خەڵکانێک مردوو بێ گیان بێ هەست إنما يستجيب الذين يسمعون بە جوابی ئەم وتار و ئەم پەیامانە کەسێک ئەیداتەوە کە گوێیان هەیە والموتى يبعثهم الله مردوەکان هەستیان نییە گوێیان نییە بۆیە لە قیامەتا زینوو ئەکرێنەوە ئەشگەڕێنێنەوە بەلای خوای گەورە ثم ردوا الى الله مولاهم الحق ئەگەڕێنەوە بۆ لای خاوەنی یەکەم جاریان جا وەرە بێنە بەرچاوی خۆت کافرێک جەهەنمی نییە هیچ عەزابیشی نییە بەس دەبینێ ئەو خەڵکە بە بەرچاویەوە دانە داناچن بۆ بەهەشت بێزی چۆن بێ ئەو خەڵکە بینێ بۆ دەرەجاتە ئەو دراوسێکەی سیارەیە گۆڕی ئەم لێرە خەفەتی پێ خوارد دوو عەلاگەی بەدەستەوە بوو حەسوودی پێ برد ئێستا ئەو خەڵکە بینێ چوو بەناو بەهەشت ئەمیش تەمەنا ئەکا بێ بە گڵ و نابێتەوە بە گڵ بۆ جەهەنەمیشی بەکێشەکەن تر بێم لەم خەفەتە گەورەتر چی بێت لەوە خەفەت گەورەتر هەیە کە دراوسەیەکی نابینات بووە خزمێکی نابینات بووە حەز نەکردو لە دەرگاکەوە بۆ ماڵەکەشە بدۆزێتەوە خۆ لێ شاردۆتەوە ئەگەر لە ژوورەکە شابوو بێ قسە مەکەن ئەوە بۆ خێر هاتووە بۆ پارە هاتووە با نەزانێ لە ماڵم. ئا ئەمە بە دوو چاوی سەری ساغی گەشاوەوەیەت تۆش لە قیامەتا تەکە تەکتە و نابینایت لەمە خەفە دەبێ گەورەتر چی بێ پەناگرم بەخوا بۆیە خۆشیەکانی بەهەشت تەواو نابن بەڵێ دوای ئەوە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەمەی فەرموو ولا خطر على قلب بشر فەرمی ئەگەر حەزتان کرد بخوێنەوە ئایەتەکەی پەروەردگار کا فەرمێ فلا تعلم نفس ما اخفی لهم من قرة اعین کەس نازانێ چیمان بۆ پەنهان کردووە لە بیربیلەی چاوان کەس نازانێت بۆیە لە باشدا خوای گەورە بە ئەهلی بەهشت ئەفەرمێ قوموا إلى ما أعددت لكم من الكرامة هەستن لەو ڕێزی کە پێم داون هەستن بچم لەوە بچنەوە فخذوا ما اشتهیتم بازاڕێکیان بۆ کاتەوە ها مۆڵ ئەمە هەرزان بازار نییە ئەمە داشکانیشی نەکردووە ئەمە بازارێک بەس بۆ مسلمان دروست کراوە هەرچی چاو حەز لیکە هەرچی جۆی حەزی لێ بێ هەرچی بۆن و تام و هەستەوەرەکانی تر حەزیان لێ بێ هەر هەمووی تایە خوای گەورە فەرمێ خذوا ما اشتهيتم بە free بە بێ پارە فەرمی حەچی تان حەز لێی بوو بیبن الله جا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی چینە ئەو بازارەوە خۆی بەهەشت بە قەڵەباڵقیەوە خۆش بچۆ بازار و اینجا بەس ئالی بەهەشتیش ببینی ئەو شەهیدە ئەو پێغەمبەرە ئەو ساڵحە ئەو بەڕۆژووە ئەو لە بابی ڕەیانەوە هاتووە لە بابی سەدەقەوە هاتووە ئەو لە بابی نوێژەوە هەر یەکە خۆی کردو بە دەرگایەکە ئێستا هەمووی لە بازاڕەیە کۆ بێتەوە. فنحمل ما اشتهینا هەرچی حەزمان لێ بوو هەڵێگرین سوکیشە بەدەستمانەوە بەڵام شتی بەنرخ و قورسن ها ئەمەیە کە ئەم نیعمەتەیە بەڕاستی کە ئینسان ئەگەر هەستەوەرەکانی وەکو پێویست لە حەڵاڵا چێژی پێبینی لە قیامەتا پێوترێ خذوا ما اشتهیتم ئەوەی حەزتان لێیەتی ئەوەی ئیشتیهایەکەن بیبەن بۆیە بەهشت چاوی ئینسان تێرەکە لە هەموو چاو تێرکردنێکیش خۆشتر بینینی خوای گەورەیە کە ئینسان خوای گەورەی بینی لە قیامەتا کە لە دنیاە نەیتوانی بیبینێ بەڵام لە قیامەتدا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ لە شەوێکی مانگی چواردەیا فەرمێ بە سەحابەکان کە لێ پرسن ئەی پێغەمبەری خوا خوا بینین ئەفەرمێ چۆن ئەو مانگە ئاوا ئەبینن ئاوا خوای گەورەی خۆتان بە چاوی سەر بینن بەڵێ وجوه يومئذ ناظرة إلى ربها ناظرة دەموچاوێکی گەش سەیری پەروەردگارێ بکە ئەڵێن خوایە بەس ئەم نیعمەتەمان لێ مەشارەوە هیچی ترمان ناوێت لە پاشتا بەس سەیری تۆ بکەین ئەم نیعمەتە گەورەترە بێ چی بێ؟ بۆیە خۆشەویستەکانم ئینسان ناکرێ و نابێت لە بەشتێکی کاتی تەواو بوو بەگەڵ بوو ئەمە هەموو نیعمەتە لە دەست بە زان کە تۆ پێتەڵێن کابرا چلەی چووە لە هۆڵێک و لە ساڵەیەکا خەڵک کۆبنەوە و دوای چنە سەر گۆڕەکەی ئەو ڕۆژەیە کە ورگێ تەقێ بە کرم لە ناو گۆڕەکەیە ئەو ڕۆژەیە کە چاوێ تەقێ ڕژێک هەستەوەرەکانی هەچی جارێک تر ناکەرێنەوە بۆ دنیا كما يئس الكفار من أصحاب القبور. بۆیە تکامان وایە ئەمانە دەست خۆمان نین بەهشت پڕ بە پڕی خۆشیەکانی ئینسانە حەز لە پێکێ بووە چییە گەر پێ بڵێم لە قیامەتە ئاوەکەی ژێری شت شیرینە ئاوەکەی ژێری شت سپیە کە بە ناو ماڵەکە تا ئەڕوا ڕووبارێک لە ئاو نا ڕووبارێک لە شیر ڕووبارێک لە هەنگوین ڕووبارێک لە خەمر هەچی حەز لێیەتی نەک چکە چکە نەک بە بەلوعە بیکەیتەوە نەک بە حاسە هەر بە ژێر ماڵەکەتا ئەڕوا. ئەمە لە کوێ هەیە؟ ئەمە لە کوێی دنیایە دەسەکەوێت؟ ئەم هەموو دارە، ئەم هەموو فاکیهەیە وفاکهة کثیرە لا مقطوعە ولا ممنوعە. جا ئیتر لەمس و باوش پیاکردن و جنس و ئەوەی کە خوای گەورە بۆ ئینسانی داناوە هیچ شتێک لە بەهەشتا لە بیر نەکراوە. تەنانەت حاڵەتە نفسیەکەی ئینسانیش مراعات کراوە، ولا ینزفون، سەریشیان نایەشێ، بێتاقەتیش نابن، هەموو ڕۆژێکیان بۆ ئەوان تازەیە کە شەو ڕۆژیانشیان بەسەرا نایەت، چونکە ماندوو نابن. لەناو بەهەشتا کە تۆ دوڕێکت یاخود گەوهەرێکت زۆر بەزحەمەت پێکڕاوە، خوای گەورە کوخێک، باخێک، لە لوئلوئ کە ناوەکەی بۆشە بۆ ئینسان دروست دەکا پانیەکەی 6 میلە لە هەموو سوچێکا خێزان و ماڵ و حاڵێکی بۆ دیاری کراوە کە کەسیان یەکتری نابین 6 میل یەک لوئلوئ یەک گەوهەر یەک یاقوت بەڵێ ئیتر قیاس لەسەر ئەمە بکە بزانە لە بەهەشتا ئەبێ چیتر هەبێ. کەواتە بەڕێزەکانم با بەم هەستەوەرانە لە تاقیکردنەوەکە دەرچین بۆی کە بین بە خاوەنی هەستەوەری هەمیشەیی و تام و چێژی بەهەشت لەگەڵ پێغەمبەر و سەحابە و پیاوچاکانا بکەین لە خزمەتی پەروەردگارا، فاولئک مع الذین انعم اللە علیهم من النبیین والصدیقین والشهداء والصالحین وحسن اولئک رفیقا. لە بەهەشتدا نەفس چ بخوازێت ئامادەیە بۆتان. هەرچیش بخوازێت و داوای بکەن تێیدا هەیە، میواندارییەک لەلایەن پەروەردگارێکی لێخۆشبووی بە بەزەییەوە. لکاد قلبی ان ینخلع، لە دڵم خەریک بوو بێتە دەرەوە لە گەورەیی ئەم ئایەتانە. ام خلقوا من غیر شیء، دوایی جوبەیر تەبعەن لەسەر ئەم ئایەتانە و کاریگەری ئەم ئایەتانە لە ئەخیرا موسڵمان ئەبێ.